جا باران کردم و کاکە و زەمانی قەدیمە کێستا نەبوو ئێستا وەک باراشیان دەژووری زایان چ باسین چ قسەن خۆ شەرم نییە و حەیا نییە و کاکە و بەو خوای ئەگە ئێوارەی مارە کرد سپەنێ من لە باس و بمدەنان پێکەوە دەنێ بۆ خوای جا بلێم چ کاکە خۆ هەم ناموسڵمان دوو لە ڕووە باشە خەتا چییە و دەبێ وەڵا جا وەڵڵاهی حکومەتی بێ سەر خەتا حکومەتی بێ شەرمە. ئەزم بە حکومەتی حکومەتی چیش بۆ ئەتو بێتە داخۆ بێ ئەگەر چی بە قایدە دەکەن سەریەکی ببڕن سەریەکی سەریەکی ببڕن قەت ناتوان ئێ بکاتەوە قەت ناتوان لێ بکاتەوە. باشەکە باشەکە مارەیەکە من ئەوم پێ سەیرەگە مارەیەکە خۆش تازە ئاڵقەیە لە دەستی کرد ئارێ وەڵا کاکە دەبێ خۆشە خۆ نابی تۆزەک دانیشی بڕەک شەرمت لێ وەڵاهی لەسەری ئەی کوڕی ساڵەکیش بوو چووە پێم حەی بۆ خەزوران خەس و خەزوران لە ڕووی مێردی دانیشم وەڵا وەیە. خوا دەیزانی وەڵا ئێستا شەرم و حەیا نەماوە کاکە. نا نەما خۆ مشتە کاکە نا وەڵا کاکە نەماوە نا. زاما جاران جاران قەدیم ئەگەر ئەگەر دەگەر ڕێزمە تو هیچ فەرقت نیە دەگەر داچی من. ئەی وەکو ئەولادی وەک. جاران ئەگەر ئەو ئافرەت ئەگەر منداڵی پەیدا بوو خۆ کەس هەستی پێ ناکرد. نا وەڵا کاکە هەستی کاکە هەموو ڕۆژێ ونیا. هەموو ڕۆژێ پەیدا دەبن. نا قەدی ناکە نا هەر نەشیان ئەزانی هەتا منداڵەکە پەیدا ئەبوو. نە بەخوای کاکە نەشیان دەزانی. نەوەڵا کاکە ئێستا ئیوە ئێستا زەمانی قەدیم کاکە بووکیان دەهێنا یەک ماڵ نەبوو گە مەنجەڵەشەی خۆ نەنێ یەک ماڵ نەبوو گە سینیە نانی خۆ نەباتە مزگەوتێ ئێستا ئەو زەمان نەماوە کاکە وەک باراشیان دەژوویە دایان و خۆش هاتی بەخێراتی ڕەبی بەخێری واللە ئەرێ واللە. بەخوای خەتای من و تو نیە. نە بەخوای کاکە نا واللە نا خەتای من و واللە تو نیە نە واللە بەس هەر عادەت و تەقالیدی قەدیم جوانتر بوو بەس ئەدێ کاکە. جیاوازیەکی هەبوو عادەت و تەقالیدی قەدیم جیاوازیەکی دام و هەبوو دەستوری قەدیم ئەلان ئەگەر گەلەک لە چاتر بوو لە قەدیم ئێستا کاکە. لە قەدیم ئەگەر ئەوەت نەبا یەعنی خوشکەکت نەبا نا ژن بۆ هینانت لۆی بە زەحمەت کوڕە بوو. کاکە منداڵ دەستگی دابوو ژنی پێ دەخواست. باشە وەیانە گۆ بە بەحسی بنە تۆویش ئا وانەکەی بنە تۆ ئەو بنە ئەو تۆ بنە تۆ چ بوو؟ جا بنە تۆ دەستگی دابوو. ئێستا نەهات بۆ دنیا معامەلەیان پێ وا کرد. ژنیان پێ دەخواست. ئێجا بە چا زانی کاکە بە چا زانی کوڕ نابی ونیا ئەتوو معامەلەی چ پێ وا کەی لە ئێستاوە وەڵڵا مەحمیەی حەڵاڵیش بووبێ. وەڵڵا ئێجا ئەخر قورعان کاکە. پارێزی خوا بم چۆن دەبێ ئەخر چ بێ مارە دەکرێ. وەڵڵا وێ. لەبەرت مرم. نە وەڵڵا کاکە. ژن گواستنەوەی قەدیم. ژن گواستنەوەی قەدیمیش کاکە. بەبێ هەستیان دینا و ئەیان گواستەوە بەس ئێستا کوی ئێستا ئەبینی ئەتوو کە کە ئەیبینی بەو خوای کاکە. ئێستا دەبێ بستا. سەرەتا کە مارە کرا ئەوە مارە کرا و. سەرەتا کە مارە کرا چی لەگەڵ دەستەی حیلانی ڕەگەڵ دەکەی لە بۆی حیلانی. ئەوە هیچ ئەوە لە بۆ سەرەتا. قەڵازێ ئارێ وەڵڵا کاکە جا ئەگە مارەش کرا کاکە لەوەرش مرم دێتەوە دەبێ داب و دەستوورێکی جوان جوان پێوەچی و دەستەجلکەکی لە بۆ بکا و ی جوان و قازاخ و ئاڵقەی لە دەستی کا و کابرا قۆڵی لە قۆڵی کا و زەمانی ئەوه نەبوو نا بەخوای بابم نەوەڵڵا کاکە یاڕەبی خوایە هەر ئاوەدان بی گوندەکە و ئەنگۆش خوا بەخێری پێکەوە پیر و پەڕۆ سەرچاوی من پێکەوە بن بەسە بەس پیر و پەڕۆ بووین بووین نا تازە نا ئیشەڵا ها ئەنگۆ ئەنگۆ ڕەمزی ڕەمزی ماڵێنە دایک و باب بەڵێ ڕەمزی بەخوای ماڵێنە کاکە وەڵڵاهی خۆ خوا هەڵناگری لەکن خوڕبووکەکانم دەلیکە لە شەکر لە خوای گەورە بە زیاد بێ. لە خوای بە زیاد بێ چەند کوڕت هەنە؟ وەڵا چوار نۆکەری توم هەیە. یاڕەبی تەمەنیان درێژ بێ سێ خوا. قەراوەچی توشم هەیە. ڕەبی تەمەنیان درێژ بێ مێردیان کردیە کچەکان ئەرێ وەڵا بە سەر جان. کوڕەکانیش ژنیان هینایە. ئەرێ وەڵا کوڕەکە ئەوەشم بەر ماڵێ کوڕە ئەوەشم بەر ماڵێ کوڕە دووشم بۆ لە قەڵازێن. لێرەن ئا لێرە ماینەوە. ئەدووم لێرە ماینەوە. بەینت کۆ دەگەر بووکان؟ وەڵا الحمدللە مون دە بەینیوە ناچی. قەیدا هەندەک خەسووی ڕەزاگرانیشە هەن. بەخوا الحمدللە ڕەزاگران نەبووم. نا ئەتوو نا ئەتوو نا من دەگەر ڕێزم بۆ تۆ ئەتوو نا بەس ئا هەیە ونیا هەی بێ ئەرێ زەحمەتە. وەڵا کاکە هێندەکە هێندە خەسوو بوو وەک هەیانن. وەڵا وێ. ئەدی بابە نەوەڵا الحمدللە ئێستایەکم دەگەڵا گلی ئا دەسم لێ نییە. وەڵا یاڕەبی خوا قەتت گلەیی لێ نەبێ. قوربان تەما خوای گەورە. تەمەنیان درێژ بی ئیشاڵا هەموو لایان تەما بە ڕەحمەت خوای بی. دەگەڵەوە دەگەڵ کەسوکاری وە.